مرۆڤێکی کوردستانیە مرۆڤێکی کوردە ئەرک و واجباتی خودرا بێ لەگەڵ ئەم ڕووداوانە سەرۆک بارزانی بەردەوام لەسەر هێڵ بۆ لەگەڵ ئەحمەد شێران لەگەڵ تۆم بارک لەگەڵ چۆ ئیتالیا لەگەڵ پاپا لەگەڵ زۆر لایەنی کۆبەوە چەند ڕۆژێک پێشستا گوتی گەر لەتوانم هەبێت تەنانەت پێشمەرگەش دەنێرم بۆ کۆبانێ جنابتانم هەڵوێستانی سەرۆک بارزانی چۆن دەبینن ئەوە نەجارە یەکەمە سەرۆک بەرزانی ئەو مۆزوعاتێکەوە ئەو مرۆڤێکی کوردستانیە مرۆڤێکی کوردە ئەرک و واجباتی خودرا بێ جنابێک سەرۆک مەسعود بەرزانی نەجارە یەکەمە بۆ ڕۆژئاوای کوردستانی ئەو خزمەتەی گەورە پێشکەش دکێ هەر دەمێ ڕابردوو دەژی ئەو خزمەت و ئەو پشتەوانی بۆ ڕۆژئاوای کوردستانی کارکردە سەراسەری باشووری کوردستانیژی ڕاستیژە نازانم بچاوم بێژم ژگەرمیان و کەلار و سلێمانی و هەولێر و دهۆک و زاخۆل هەموو شار و باژاری کوردستانی سیاسی و ملەت و ڕێکخرا و هەر کەسی ئەرک و واجباتی خۆرا بۆ سپاس بۆ خوا و ئەمڕۆژ مەدید ئەو ڕەنگی اتفاقژی ناوگەلی کوردە سەرۆکوەزیران مەسرور بارزانی لە داڤۆز بۆ ویش 4 ڕۆژ وابزەم لێ ماوە لە کۆبوونەوەکانی توانی لەگەڵ تەواوی کۆبوونەکان تاوان پرسیارم کرد دەچون بکە لە تەواوی کۆبوونەکە یەکەم قسەی گەیاندنی بارودۆخی ڕۆژاواوە بەسەرکردەکان جگەلەوەش حکوومەتی هەرێمی کوردستانی ڕاست باردووە کە یارمەتی کۆمەچی ڕۆژاوا بکەن هاوکات سەرۆک بارزانی شەر دەستگای خێرخوازی بارزانی ڕاست باردووە دەبینین لە هەرێمی کوردستان بە تەواوی هاوکاری دەگەین برێتە ڕۆژاوا جنابەت هەڵوێستی باشی کوردستانی من سەدا یعنی ژبلی ئەو سینۆرên سیاسی ئەوێ گۆ هەرێمی کوردستان تێدەیە دەبن سیبەرا عێراقا فیدرالدا یعنی ئەو سینۆر ئستەجار هەیە هەرێمی کوردستان ناتوانێت تەجاوزی ئەو نقطە بکێ خارجی ئەو نقطەی گۆم مەجبوریە علاقەت و گرێدانی فدرالیەتە عێراقا خارجی ئەو سینۆرە سەد من بەهوەرم گۆ حکوومەتی هەرێمی کوردستان جەنابێ کاک مەسعود بەرزانی و هەموو سەرۆک وەزیران و سەرۆک هەرێم کاک نێچیروان و هەمێ کاری خۆ خزمەتا خۆ خەباتا خۆ دکن و هەمێ سەرکردەین پارتیên سیاسی هەمێ ینی هەر تشتێک گۆ بۆوە امکان هەبێ بۆ گەلی ڕۆژئاوای کوردستان من جهێ بەهوەری بەجێ سیقەتێمە گۆ پێشکەش دەکەم.